لەگەڵ دەرکەوتنی گزنجی ڕۆژێکی نوێ و لەگەڵ بەرزبوونەوەی دەنگی ئەلله و ئەکبەر لە بڵندگوی مزگەوتەکانەوە، هاوڵاتیانی قەزای چەمچەماڵ بە مەبەستی گردن ئازادی و پیرۆزکردنی جەژن لە یەکتر ڕوویان لە مزگەوتەکان کرد، پێکەوە هیوای خۆشبەختی و ڕەوینەوەی قەیرانەکانیان کرد. ژنە پیرۆزە ئاراستەی هەموو سومانانی زیانەکەم بە تایبەتی کوردستان و بە تایبەتی چەمچەماڵیش، هیوادارم هەموو برایەکی مسلمان لە بین یەکتریا ئەوەی لە دڵیانە ناخۆشی هەبووێ لە بینیانە نەمێنێ و جەژنە پیرۆزەی خۆم ئاراستەی هەموو مسلمانانەکەم بە تایبەتی کوردستان لە دایک شەیدانە پێشمەر قارەمانەکان لە کوردانی تاوەرگگا لە هەموو خزم و کەس و کارم، هیوادارم ئەم جەژنە بێتە جەژنەیەکی ئاشتەوایی. مامۆسایەکی ئاینیش ئاماژە بەوە دەکات پێویستە لەم جەژنە پیرۆزەدا لایەنە سیاسیەکان سەرجەم ناکۆچیەکانیان وەلا بنێن و بیر لە بەرژەوەندی گشتی بکەنەوە. سەرەتا پیرۆزبایی گرم ئاراستەی هەموو مسلمانانی جیهان بە تایبەتی مسلمانانی میلەتی کورد ئەکەین، هیواخوازین کە خوای پەروەردگار ئەم جەژنەمان بۆ بکاتە مایەی واڵاکردنی دەرگای خیر و خۆشی و نەمانی کێشە و قەیرانەکان. داوایان لێ ئەکەین کە ئەم جەژنی قوربانە بکەنە مایەی ئاشتەوایی و پێکهێنانی پرۆژەی لێک نزیکبوونەوە و پرۆژەی یەکڕیزی و پتەوکردنی گیانی برایەتی، تاوەکو بەهۆی ئەمەوە دڵخۆشیەک ئاسوودەییەک بە خەڵکی ئەم کوردستانەدا بێتەوە. هاوکات قایمقامی چەمچەماڵیش داوای لە هاوڵاتیانی قەزاکە کرد پابەندی ڕێنمایی لیژنەی ئەمنی قەزاکەیان بن. بەناوی خوای گەورە و میهرەبان، ئەمڕۆ لە یەکەم ڕۆژی جەژنی پیرۆزی قوربان و لە نوێژی جەژنە لە خزمەت کەسوکاری سەربەرزی شەهیدان لە مزگەوتی ئاسوودە بوون لە چەمچەماڵ، وێڕای پیرۆزبایم دووبارە بۆ کەسوکاری سەربەرزی شەهیدان و پێشمەرگە قارەمانەکان و تەواوی خەڵکی چەمچەماڵ. دەمەوێت ئاماژە بەوە بدەم داوای لە هاوڵاتیان دەکەم پابەندی ڕێنماییەکانی لیژنەی ئەمنی بن. شاعر لە مێژە وتوێتی جەژنە جەژنە جەژنی مسلمانانە، توخوا لێم ببورن هەمووتان جیانە لە جیاتی نقوڵ و چکلێت و جەژنانە. ئەمەش ئەوە دەردەخات کە یەکێک لە چەمکووات جوانەکانی جەژن لێبوردن و گردن ئازادیە. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.